باس لە ئەو ڕووداوەی دوێنێ دەکەین و ئەوەشی لە دوێنێەوە درێژ دەبێتەوە تا ڕۆژانی ئایندە و مانگ و ساڵانی ئایندە. هاتنی تۆمباراک بۆ دەباشان چ پەیامێکی هەبوو؟ هاتنی مەزلوم عەبدی بۆ دەباشان لەم کاتەدا پێشتر ڕەنگە هاتبێ ناو بەناو دوور لە چاوی میدیاکان، بەڵام لەم کاتەدا بەتایبەت دوای ڕووداوەکانی ڕۆژاوای کوردستان چ پەیامێک دەگەێنێ؟ گفتوگوین پرسوباس بابەتاکەین لەگەڵ بەڕێز کاک ڕەمەزان کەریم لاولێر و ڕاستەوخۆ لەگەڵمانە سیاسەتمەدار و چاودێری سیاسی. کاک ڕەمەزان سڵاوت لێبێم، کاتت باش. ئەو دیمەنانەی دوێنێ بینیمان هاتنی تۆمباراک و دواتر کۆبوونەوەشی لەگەڵ مەزلوم عەبدی لە دوایە کۆبوونەوەکانی لەگەڵ سەرۆکێکێتی نیشتیمانی کوردستان چ پەیامێکی هەیە؟ ڕاستیەدا کۆمبوونەوەی دۆنێ تشتێکی دیرۆکی بوو و تەواوکارێ کۆمبوونەوەی هەولێر و میونشن بوو. ڕاستە ئێستا شەڕ ڕاوەستیە، قەتلیامی کورد ڕاوەستیە. ڕاستە ئێستا تا حەدێکی پرۆبلێمên ڕۆژاوای کوردستان yên ئەولەکاری وەکو پێش مانگێکی نینن، بەڵام پاراستنە ئەو دەستکەفتیە بەردەوامیە ئەو دەستکەفتیە پێویستی بە سلێمانی هەبوو. کۆمبوونەوەی دۆنێ لە ماڵێ سەرۆک مامجەلال لەگەڵ سەرۆکی یەکیتی نیشتیمانی کوردستان ڕێزدار پاڤێل تەلەبانی بە بەشداریە نونەرێ ئامریکا تۆمبارک، چونکی ئەوە هەم بالیۆزە لە تورکیا، هەم نونەرە لە لوبنان، هەم دۆسیای سووریا، ئێستا فایلە عێراقیش لە دەستە، واتە نونەرێ سەرۆکی ئامریکا هەموو ڕۆژهەڵاتێ ناوین ئیدارەی ڕۆژهەڵاتێ ناوین دکە، یعنی وەکو جگیری وەزیری کاری دەرەوەی ئامریکایە. واتە سلێمانی ئەم دikarin bêjin çawa di şoreş û xebatên dîplomasî pêvajoyên aştiyê Bakurê Kurdistan li salê nodî vir da ça di xebatên Rojhilatê Kurdistan da û heman demê li Başûrê Kurdistan û li Rojavayê Kurdistan ku dîrokê xwe diçe li ser salanê şêstî pêwendiyê Serok Mamcelal û Kek Hemîdê Hecî Dewrêş û duwayî ewa jî tê salên heftê û neh heyştê dema hevalên PKK çûn û bi taybet li salê 2011 de yani însan ditwane bêje ema dirêjepêderê wê xebatê ye. Di rastiyê da heman demê kombûneweyê donê dosyeyê Kurd li ser mêz bû. Rojhilat, Başûr, Bakur, Rojava ewa yek û yekxistinê faylê Kurd bû û heman demê jî meselê Amerîka Îran yê navdewletî û navçeyî yê Îraq jî li ser mêzê guftûgû bû. Însan ditwane bêje kombûneweyê donê pêwendî rasta li Slêmanî bû, belam pêwendî bi koyî giştî faylê Kurd hebû, hemû beşekanê Kurdistan, hemû gelê Kurd. Pêwendî bi doênê faylê Kurd li Debaşan tawtû kira? Belê, belê faylê Kurd donê li Debaşan malê Serok Mamcelal guftûgû kir û tawtê kirin. Faylê Rojhilatê navîn Sûriya, Tirkiye, İran, Iraq û meselê navdewletî çawa Amerîka welatên Avrupa teamûl li gel Rojhilatê navîn bikin û teamûl li gel gelê Kurd bikin. Heman demê tombarak nûnerê Amerîka bi navê Amerîka ji bo xwe zor girîng bû rey bîr û boçûnê Yekîtî Niştimanê Kurdistan Slêmanî Serokê Yekîtî Rêzdar Pavel Talebanî bizanbe derbarê meselê İran da û bi rêgeyê Yekîtî Niştimanê Kurdistan Slêmanî peyamê xwe bo İran hebû û min naxwazim bi qolayî bikevme nava vê meselê. Min pêm waye lûtkeyekî Amerîkî İranî jî li Slêmanî corek li coran alûgorê peyam û guftûgû hebû bo wê wekû kongreyekî bû wekû konferansekî bû. Yani çawa em bêjin li Münşin kombûnawe çêbû. Em bêjin şêweyekî ku tê de du aliyê siyasî tenê beşdar nebûn bilên çimkî Birêz Mazlûm Kûbanê wekû general ew merhela bicihîşt. Êsta Birêz Mazlûm Kûbanê serokek û serkirdeyekî siyasî ye, serokê Rojavayê Kurdistan e, ne wekû serokê QSD ye.
ئەوە لەوی گەورەترە باش فایلی ڕۆژاوای کوردستان لەگەڵ برێز مازلوم کوبانێ کاک ڕەمەزان شتێکت باس کرد با بەسەرمدا تێنەپەڕێ ڕانکۆبا من ئەوەژی فەرمو ئەوە زانیاریە کە دەڵی پێدەچێ ینی گفتوگۆی ئێران ئەمریکاش هەبوو بێ لە سلێمانی ینی من بە قوڵایی نەخوازم بچم ناو مەسەلەکان لەبەر زۆر مەسەلا بەێ چمکی یەکیتی نیشتمانی کوردستان بۆ ئامریکا ئاوروپا بۆ ناردنێ پەیام بۆ ئیران و ئیران ژی بنێرە بەوی ڕێگەی ینی چمکی ئێستا گفتوگۆی وانێ ڕاستەخۆی لە جنێڤ لە ئۆمانجی هەیە بەلەم کۆمەلە کووردە گفتوگۆژی ئالوگۆرێ پەیامەکانژی یەکیتیژی ڕۆڵێکی گرنگ تێدا هەیە کاکە یەک زانی کاک ڕانکۆ من ئەمڕۆ لەگەلی کوردستانژی وتم یەکیتی حەزب نییە برا یەکیتی حەزب دەولەتە ینی زۆنێکی گەورە لە بەردەستی خۆنە سلێمانی کەرکووک حەلەبجە هێزێ ئەسکەری هەیە هێزێ ئەمنی هەیە مەسەلەی مادی هەیە خاکە خەڵکە وەڵام من پێم خۆشە کوردستان یەک ئیدارە موسسەت ئەوە نەکێمکردنی ڕۆڵی ئۆقمەت و پارلامنت و کەس لەسەر ئەو قسەی من نان و پیاز وەکو بە سادەیی بڵێن نەخوە بەلام ئەمرێکی واقعی هەیە لە کوردستان ئیدارە واقعی کوردستانە من حەز دەکەم لە سوید و فینلاندا سویسراژی باشتر بە بەلام ئێستا ڕێزدار پاڤێل تەلەبانی سەر و کۆماری ئیرانی هات لەگەڵ دانیشتن کرد من حەز دەکەم ئەوە بێژم بەلکو زۆر کەس ئەوە باس نەکردیە دەما برێز تۆمبارێک تێ یان هەر ئالیەکی سیاسی تێ سەر و کۆماری ئیران تێ کوتێ لەگەڵ برێز پاڤێل تەلەبانی هەفدیتن دکە پێمە خۆش بە یان بە هەنە کەسە خۆش بە نەخۆش بە نەوەکو لەگەڵ سەرۆکی حەزبێکی هەفدیتن دکە لە کوردستان حەزب زۆرە وەکو لەگەڵ سەرکردەیەکی کە زۆنێکی خاک خەڵق و کەسێکی خۆدان دەسڵاتە ئێستا پارتی یەکیتی حەزب دەولەتن لە کوردستاندا سێ حەزب دەولەت هەنە پارتی یەکیتی پێکێکی حەزب دەولەت چییە هێزێتەی ئەسکەری هەبە خاک لە بەردەستێت هەبە لە ناو ئەو خەکە خەڵق هەبە و مەسەلەی مادی لە بەردەستێت بە و پەیوەندی ناودەولەتی هەبە من ئەوە نییە کوردستان نێزیکە لە یەکیتی گەورە دکم تشتێک واقعیە من وەکو واقعەیەکی باس دکەم لێرێ مەسەلەی ڕێکلام پەسەندایی نینە دۆنێ وەکو لووتکەی دەولەت بوو سێ دەولەت ینی وەکو وا بوو برێز مازلوم کوبانێ پێوان خۆش بە نەخۆش بە نە سەرۆکی قێسێدە هێزی سووریا دموکراتیک هەگەر بەس فەرماندارێک بە جێنێرالێک بە بەسێ یەکخستنی لیوەکان دکە برێز مازلوم کوبانێ ئێستا لە ڕۆژاوای کوردستانژی گەورەترە هەفسەرۆکی سووریە برێز مازلوم کوبانێ ئێستا هەفسەرۆکی سووریە ئەحمەد شارە برێز ئەحمەد شارە و برێز مازلوم کوبانێ باکوور و ڕۆژهەڵاتی فراتێ تەخریبن بەداوی هات ئێستا دامەزراندنی ڕۆژاوایەکی کوردستانە پێشتر ستاتویا ڕۆژاوای کوردستان نە سووریا قبول دکرد زمانی بەشەر ئەسەد نە لایەنێ داودەولەتی وەکو پێویست قبول دکردن لە کۆمبووناوی میونشن 15 ساڵە بەشدار نەدبوون بەڵام ئێستا ڕۆژاوای کوردستان وەکو ستاتویە قەوارەیەکی وەکو کوردستانە باشوور لە ڕووی ناودەولەتی قبول دکن تعمولێکی وەکو ئۆتۆنۆمی و فێدراسیۆن لەگەڵ دکن بانگێشتێکردنی برێز مازلوم کوبانێ نە وەکو بۆ میونشن وەکو سەرۆک دەولەتێکی بانکردن و پێشوازی لێکرد دەبێت دیپلۆماسیدا ئەف تشتا خوێندنەوەیەکی واقعینی بکردن بۆ وێ لە ماڵی سەرۆک مامجەلال لووتکەی سێ دەولەتا بوو ئامریکا ڕۆژاوای کوردستان و سلێمانی یعنی سلێمانی دە چارچۆبەی شارێکی دانینە و من ئەمڕۆ لەگەلی کوردستانژی وتم دەما برێز عەبدوڵڵا ئۆجاڵان سەرۆک ئاپۆ هەفتێ و نە داخلی کوبانێ بوو یەکەم جار چوو ماڵی برێز مازلوم کوبانێ و لە هەفتێ ود ئەو دەما خاڵێ خۆشببووی کە عادڵ موراد لەوێ بوو یەکەم پەیوەندی ئەو دەما شۆڕەشی باکووری کوردستان لەگەل فلیستینیەکان لەگەل ماڵباتی ئەسەد لەسەر فەرمانی سەرۆک مامجاڵا برێز عادڵ موراد دامەزرینەری یەکیتی دروست کرد ئەو کاتا برێز مازلوم کوبانێ سەرۆک مامجەڵاژی بینی یەکیتی نیشتمانی کوردستان بینی ئەوە پەیوەندیەکی نیف سەد ساڵێکیە نە ئەو دو ساعتێک کو لە داباشان هەفدیتن کردن ئەو من دەخوازم لێ شتێکی دیکە بڵێ
هەگەر کۆمبوونەوەی دۆنێ نەهاتاکردندا هەگەر لە ماڵی سەرۆک مامجەلال ئەو کۆمبوونەوە نەهاتاکردندا نەحەقیەک بوو زولمێک بوو دیسەژ من دڵێم من ئەندامی هیچ حەزبێکی نینم ئالای کوردستان لە پشت منە من پرۆپۆغاندا ئاژیتاسیۆن بۆ یەکیتی نیشتمانی کوردستان ناکەم دەما ڕێزدار مەسعود بەرزانی سەرۆک مەسعود بەرزانی وەکو سەرۆک پاڤێل خەباتێک دکە من ستایش و ڕۆڵ من پەسەندایی ناکەم خەباتێک سەرۆکی هەرێمێ کردیە سەرۆکی حکوومەت کردیە ڕێزدار مەسعود بەرزانی کردیە سەرۆک بارزانی من بەس دکەم ئەوەی ئێستا باسی یەکیتی نیشتمانی کوردستان دکەم نە پەسەندایی نە ئەوە هەگەر ئەو کۆمبوونەوە دۆنێ ماڵی سەرۆک مامجەلال نەهاتاکردندا واتە ئەوە دەبوو زولمێک و نەحەقیەک لە خەباتی یەکیتی نیشتمانی کوردستان کەک ڕانکۆ ئێستا کوتۆر پێشوازی لە برێز مازلوم کوبانێ بکی لە هەولێر سلێمانی ئاسانە بەڵام یەکیتی نیشتمانی کوردستان لە ژێر بۆمباردمانی درۆنی تورکی و هێزی قۆماندۆژی شەهیددا پێشوازی لە برێز مازلوم کوبانێ کرد یەکیتی نیشتمانی کوردستان ئەو کەتا هەوکاری شۆڕەشی ڕۆژاوای کوردستان دکرد دەما بە تێرۆریست دەهاتە ناسکردن دەما شەڕێکی گەورە هەبوو نونەرەتی یەکیتی نیشتمانی کوردستان لە تورکیا قاپاتکردن سلێمانی فرۆکەخانە لەسەر قاپاتکردن تەدید و ئەرەشێ کوشتن و شەهیدکردنê کەکپاڤێل تەلەبانی دەهاتەکردن درۆن دەهاتنە سەر داباشان لە ئەو کەتا یەکیتی نیشتمانی کوردستان پشتگیری ڕۆژاوا دکرد و خەباتێکی مەزن کرد بۆ وی کۆمبوونەوەی دۆنێ لە داباشان کۆمبوونەوەی سپاسە شعورە و وەفایە ئەساس سەرەتایی شۆڕەشی ڕۆژاوای کوردستان پێشخستن پاراستنی ڕۆژاوای کوردستان بەردێ بناخیوی لە داباشان لە ماڵی سەرۆک مامجەلال هاتە دانین ئەمە ڕاستیەکە کەس دکارە ئینکار بکە ئەوە بەشێ دنکەک ڕانکۆ لە ئەم فترە کۆمبوونەوەی داباشان تەواوکارێ کۆمبوونەوەی پارلامێنی یەکیتی ئاوروپا کو 515 کەس ئامادە بوون 363 کەس دەنگدا بۆ پاراستنا سیڤیلان کۆریدۆرێ مرۆڤی مافێ کوردان بەشداریە سیاسی یەک دقه پاکێتێ پشتیوانیە و بانگا لێپرسینێ ڕەوشە کوبانێ و کو تورکیا ئینتیماڵا چارەسەریە دکە ئاستەنگی پارلامێنە یەکیتی ئاوروپا بریار دا 12 سێزدە مەهێ ئەوە یەک دوو کۆمبوونەوەی ئەنجومەنی ئاساییشە یوێن چێ بوو تێدا کۆمبوونەوە پاراستنا کێمینەیان ئۆلی نەتەوی و بەشداریە کوردا دە ئۆقمەتدا و هەروەهاژی ڕێگریکردن لە بازرگانیا ژنێ ئێزدی ئەنجومەنی ئاساییش هەروە وەکو یەکیتیە ئاوروپا پێداگری لەسەر ئەوە کرد کو پاراستنا کوردا دەرەجە یەک دە سووریایدا وەرەکردندا ئەوە درێژە پێدەری کۆمبوونەوەی بریاری کۆنگرێسی ئامریکا کووتیان مازلوم ئابدی هەفتپەیمانیەکی پێباوەرە و دەبێت توندی لە هەمبەری کوردا ڕاوەستە و ئەو گومانێ لەسەر ئۆقمەتی سووریە هە دەبێت سووریا بە پراتیکی وەڵامی ئەو گومانە بدە و تعمولی خود سەرەڕاست کە هەمبەر کوردا هەمان دەمێ کریارێ هەمبەر هێسێ دێ نای قبولکردندا و هەگەر سزای قەیسەر جارێکەدن لەسەر سووریای نەیسەپاندن چونکی سووریا سۆز دابوو کو یەکەم ینی ئەم بێژن سزای قەیسەر لەسەر سووریا باشە ڕاببوو بۆ کو پارێزگاری لە شکۆی هەموو دین و نەتەوا بکە ڕۆڵە شەڕی هێسێ دێ دە سووریایدا ببینە یەک دقه ئەوە من بەسە یەکیتی ئاوروپا کرد بەسە کۆنگرێسی ئامریکا کرد بەسە مەسەلەی جەزای قەیسەر کرد و بەسە ئەنجومەنی ئاسایشی یوێن کرد مەسەلەی چارەم ئەم بێژن پارلامنتەر لینس گرام و ریچرد بلومنتال ئەوانە قانونی پاراستنا کوردستانی پێشکەشی ئەنجومەنی پیران کردن و ئێستا لە کۆنگرێسی ئامریکا لەسەر گفتوگۆ تێکردندا بۆ وێ پارلامێنە یەکیتی ئاوروپا ئەنجومەنی ئاسایشی یوێن کۆنگرێسی ئامریکا ئەو قانونی لینس گرام و کۆمبوونەوەی میونشن 5 کۆمبوونەوەی هەولێر و مەسیف پیرمام و کۆمبوونەوەی سلێمانی ئەو هەفت تشتا واتە سلێمانی
دبسته به میونشن به کنگرس امریکا به یکیتی اروپا به انجمن آسایش یعنی سلیمانی دوه به شکل آسایش ناودولتی و او گوهارتن در رجلات ناوین هنه سلیمانی و یکیتی نشتمان کردستان رولکی گرینگه اوای سلیمانی ام بیجن هگر 7 قول بن 7 لق بن سلیمانیش دبه به شکل میونشن به شکل امریکا انجمن آسایش و اوای دیگه که من دیساج دلیم یکیتی نشتمان کردستان جگیر سروکی یکیتی نشتمان کردستان اشتا جگیر سکرتری گشتی یه نتوین یه گرت یا بریز برهم ساله کر و شاگرت امام جلاله سبین استا بریاره کی ناو دولتی هم بگلی کردستان گل کردسات جگو بریز برهم ساله دبه سروکی یوین دا اوا شاگرت مالبند مکتب دبستان داباشان و مال سروک امام جلاله اوا یکیتی نشتمان کردستان ل 2003 و پست سروک کمر به دسته ل 206 ولات دنیای میستر پرزیدنت یک جی اندام یکیتی نشتمان کردستانه اوا جیگا کو من وتم خاکو او پاریزگری کرکو بوه کک رانکو یک دقیقه یعنی دبی اما د چارچوبه بس سلیمانی بس حزبی تماشا نکن کمبونوی دون سلیمانی بو پاراستن روجاوی کردستان بو که د دستور سوریه دا مافی کرد وره چسپاندن او قرار بریز احمد شاه قرار 13 او کمال قرار لسر کرد حاکه کرن او آگربست استا هیا کمبونوی سلیمانی یارمتی داره که جدیه و کتون بارک به فرمان ترامپ دونه هات سلیمانی دا و بریز پاول طلبانی گودار کرد اگر لگل سروکی حکومت هفدیتن بکه لگل سروکی حریم هفدیتن بکه لگل سروک کمار او انسان تی دگه یعنی چمکی او قواره کی رسمیه بلم دمات تی گل سروکی پارتیه کی هفدیتن دکه و تا یکیتی حزب دولته بوه او درجه پیدار او خباته چاوا یکیتی نشتمان آخر برم چاوا یکیتی نشتمان کردستان ببوره چاوا یکیتی نشتمان کردستان د شورش روجاوی کردستان دا د وارگرتن دستکفتی روجاوی کردستان دا استا رول لیست بو که روجاوی کردستان ببه اوتونومی سوریش ببه فدراسیون دوایی بر به دولت بوند چه او رول خوشی بردوام دلیزه زور سپاس دکم برای اسکاک رمضان کریم سیاست مدار چاودێری سیاسی شۆڤەکاری سیاسی سپاس بۆ بەشداریکردنت بۆ خوێندنەوەکانت زۆر سپاس